بە مەبەستی بە سەرکردنەوە چۆنەتی ئاگاداربوون لە کار و چالاکیەکانیان ستافی بەرنامە سەردانی بەڕێوەبەرێتی پەروەردەی ڕۆژئاوای سلێمانی کرد. پەروەردەی ڕۆژئاوای سلێمانی بە بڕیارێکی وەزارەتی پەروەردە لە ساڵی 2013 لە بەڕێوەبەرێتی پەروەردەی گشتی سلێمانی جیاکرایەوە و لە ئێستادا سنوورێکی بەرفراوانی لە شاری سلێمانیدا هەیە. ئەم بەڕێوەبەرێتیە خاوەنی 405 فەرمانبەر و 12,804 مامۆستای دامەزرا و 260 گرێبەست و 131,980 قوتابی خوێندکارە لە 377 بینای قوتابخانە و خوێندنگە و باخچە. بەهۆی بەردەوامی زۆربوونی ژمارەی دانیشتوانی ئەم سنوورە، کێشەی سەرەکی ئەم پەروەردەیە کەمی بینای قوتابخانە و خوێندنگەیە لە گەڵ دانەمەزراندنی مامۆستایان و فەرمانبەران. دیارە بەرەو دەستپێکردنەوەی دەوامی ساڵی نوێی خوێندنی دەچین. بەڕێوەبەرەتی پەروەردەی ڕۆژئاوای سلێمانی دیارە لە ئەکرێ ناوی بنین پەروەردەی دایک بەو پێی کە لە ڕابردوودا بەڕێوەبەرێتی پەروەردەی مەڵبەندی سلێمانی هەبووە. ئەم بەڕێوەبەرێتیە هەموو سنووری قەزا و ناحەکانی دەوروبەری شاری سلێمانیش هەر هەمووی ئەم بەڕێوەبەرێتیە ئیشیتیایە کردووە ئیشیت کردووە. بەڵام دوجار بە بڕیارێکی وەزارەتی پەروەردە لە ڕابردوو لە ساڵانی ڕابردوو کۆمەڵێک بەڕێوەبەرتی پەروەردەی لێ جیابەتەوە. پەروەردەی قەزاکانی سەر بە شاری سلێمانی هەر هەمووی پەروەردەی خۆی بۆ کراوەتەوە، ماوەتەوە بەڕێوەبەرێتی پەروەردەی ناو شاری سلێمانی. ئەم بەڕێوەبەرێتیەش ساڵی 2013 بە بڕیارێک بوو بە دوو بەڕێوەبەرێتی وەکو تەوزیعاتی جوگرافی ڕۆژهەڵات و ڕۆژئاوا، یعنی بەڕێوەبەرێتی پەروەردەی ڕۆژئاوای سلێمانی لەژێر ئەو ناوەدا لە ساڵی 2013ەوە بەو شێوازەیە دروست بوو. ئێستا سنووری بەڕێوەبەرێتیەکەمان ئەکاتە بڵین یەک جادە هەیە لە بینی ئێمە و پەروەردەی ڕۆژ هەڵاتی سلێمانی کە پێدەوترێت جادەی ئەمەی باخی گشتی، ئەمە بڵێن پەروەردەکەی ئێمە لە دەکات لەگەڵ پەروەردەی ڕۆژهەڵات لە بڵین ئەمە لە ڕۆژهەڵاتی ڕۆژئاوەکەمانەوە. لە ڕۆژئاواشەوە دیارە سنوورەکە هەموو ئەو گەڕەکانی شاری سلێمانی تایە بڵێ ئێمە ئەو جادەی کە ئاماژم پێدا بڵین جیامانەکاتەوە لە پەروەردەی ڕۆژهەڵاتی سلێمانی لە بەشی باشووریشەوە هەموو گەڕەکەەکانی شاری سلێمانی تایە هەتاکو گەڕێکی چوارچرا لەوێ شەوانی ترجیابێتەوە گەڕێکی وڵوبە بۆ چێتەوە سەر ڕۆژهەڵات. دیارە لە ڕۆژئاوای شاری سلێمانی شەوانێ هەموو گەڕەکەەکان و هەتاکو دوا ماڵی گەڕێکی سەرچنار و گەڕەکەەکانی ڕاپەڕین و ئەجا هەردوو ناحی بازیان بە گوندەکانیەوە و ناحی بەکرەجۆ بە گوندەکانیەوە ئایدی ئێمەیە لە بڵین لە باکووری ڕۆژئاوا شەوانە گۆڵ سنووری دۆڵەڕوت ئەوانەش هەر هەموو گوندەکانی ئایدیم پەروەردەی ئێمەیە و لە لێری شەوانەی لە منطقی دەباشانوان و هەرمی ئایدی پەروەردەی ڕۆژئاوای، یعنی سنووری پەروەردەی ڕۆژئاوای سلێمانی ئەکرێ بڵین شاری سلێمانی بکەی بە سێ بەشەوە دوو بەشی سەر بە پەروەردەی ڕۆژئاوای سلێمانیە. ناو دیوانی پەروەردەکەی ئێمە دیارە پەروەردەکەمان گەورەیە، 405 کارمەندمان هەیە، فەرمان بەرمان هەیە. دیارە 405 بە حکمی ئەم قەیرانی داراییە بە شێوازی مناوە بە ئێستا دەوام دەکەن. ئەژینە ڕقمێکی زۆرە، بەڵام کارەکانمان بەو 400 فەرمان بەر و کارمەندە ڕابڕێوە. ئەگەر پرسیاری قوتابخانە خوێندنکانیش ملیەکەی بە ئامارێکتان بۆ باس بکەم، بەڵێ لە سنووری بەڕێوەبەرتی پەروەردەی ڕۆژئاوای سلێمانی 377 قوتابخانە و خوێندنگە و باخچەی تێدایە. دیارە لەوانە 39یان باخچەی منداڵانە، 265 قوتابخانەی بنەڕەتیە، ئەوکانی 60 قوتابخانەی ئامادەیشمان هەیە، 10 قوتابخانەی دواناوەندیمان هەیە. بەو شێوازە یعنی هەموو ئەوانە 377 قوتابخانە و خوێندنگە و باخچەی منداڵانە سنووری پەروەردەی ئێمەیە هەیە. بەڵێ ژمارەی مامۆستایان سنووری ئێمە لە ئێستادا بە پێی دوایین ئامارکە لە بەردەستمانەیە 12,804 مامۆستامان هەیە دامەزرا و زائدن 260 گرێبەستیش لە سنووری ئێمەیە کە لە ساڵی 2013 و دوورتر ئەمانە گرێبەستیان بۆ کراوە لە ئێستادا دەوام دەکەن لە سنووری ناحیەکانی بازیان و بەکرەجۆ. ژمارەی قوتابیەکانیشمان لە ئێستادا و ئاماری لە بەردەستمانە 131,980 قوتابی و خوێندکار و منداڵ لە باخچە هەتاکو دوا قۆناغی ئامادەی بە پیشەیەکانیشەوە لە سنووری ئێمەیە دەوام دەکەن. دیارە کێشە و گرفت پەروەردە بە حکمی ئەوی سێکتەرێکی زۆر فراوانە، هەموو ماڵ و خانەوادێک ئیشیان بە پەروەردە دەبێت و کۆمەڵگە لەسەر پەروەردە بنیا دەکرێت. بەڕاستی هەمیشە پێداویستەکانی تەواو نابێت. ئێمە بەداخەوە شەڕی نەگریسی داعش، شەڕی ڕابردوو کە
براستی او قیرانی که داره ای خرابی بدوای خوی ده هنه زور پلان ما نه با وزارت پرورده تا سال 2013 ایوی زور شد بکات دیاره گرفتکانی اتو آماجد پیدا لکمی بینه بحکمی وی امشار روش بروش گوره ابید عددی من دال و قطابی خونکار زیاد ده بید ام ابوایا پیویست بوایا کبینای خوندن بکینه والی بداخو پلانی ام حکومت یرمی کردستان یا خود او بره نبرزانی که یکی نشت جیبون و امشار و ولاتی شاریان براسی فراوان و گوره کردوا شان بشانی درست کردنی یکی نشت جیبون کانیان شوینی خدمی مثلا قطاب خان و خوندن گو کبینا بداخو زور کم کراو نتوانی اوی که کرابو شوانی حتی سال 2013 حکومتی هریم کاری تیایا کرده بو بداخو نیتوانی پروژکانی تواب که اکری بلیم لسال 2013 ام ماوی پیان ساله کمترین بیناب درست کراو با قطاب خانه کن من که امیشه که لکم اکرتی کن من وجبه قطاب خانه شا با ترسیان زده نیوه ناسل تاو نبونو هشتا حکومت یرمی کردوسان نیتوانی آنش من بدا با چاک بکاتوانه اوکو بینا شش من زوره دیاره اوکو دانه مزراندنی ماموسا و پرکرنوی شاغری او ماموسا او شونانی که اکو ندروی شار اوکو اما جن پیدا بازیانو بکرجو اما سالانا پیویست کات جماریگ ماموسا تعین ببن بوی اوانی مستحقی نقل نو شونانو بینو نو شاری سلیمانی کاتا که نقل شانکنو بنو شاری سلیمانی هم دیس لوی نقص درست کن چه شی تعین نبون من هیا هر چند با کوی گشتی او رقمی اما جن پیدا اما فیز من هیا لعددی ما مستا بلام سیستمو بریاری 1034 گواسنوی ما مستا ما مسا که هاتو نو شاری سلیمانی رنگ نیه ممکن نیه یا ساکر جرم پیدا ده مجارج که بیخینه دروی شار الا او بی حکمت یری میکردوسان با آلیتی چکه او کار انجام بداد من تمنا کم بارو بجی ما مساین باش ببی بو یم بتوانی پلان جدی کی پرورده جب جب کین پلان یم جویا با پی سیستم او سالو روزانه او ساعتی خوندنی که هیل ساله که که اگر کم بکریتو به هر هوکاری بی تاثیر کات سر کوالتی خوندن تمنا کین بو سالی ده تو ما مساین برز به گروتونی چی باش به معنویاتی کی باش به نفسیتی کی تیروانم شنو ناوند کان خوندن بو یمش خوندن خینه و سرس که خوی ساعت کانی خوندن جارج که کمو کرد نکینه و با اوی او منهجانی که هیا که همو منهجک در رج راو با اوتنوا با طواو کردنی ساعتی لگل ساعتی خوندنی سالا با پلان دان راو لیسا دا که من روژک من فوته قربوکی بازکی با طلبه ادین سرتا بخیر ازن تانه کم دیاره بشی خویتی میلاد یک کلو هوبانی که سر به بربریتی پرودی روزجوا یا بربریتی پرودی روزجوا یا شکل بربریتیانی که سر به بربریتی گشتی پرودی سلمانیا کارکانی ام هوبیا سرجم کاری ماموستان و فرمانبرانی سنوری بربریتی من دکین لپیدانی مولا تکنن به هموشی و ازکانیان گواس نویان خاننشین کردنیان دامزراندنیان سفر کردنیان همو کارکانی ماموستا و فرمانبران لمبشا تیده پارید ام بشه ایم دیارا 65 فرمانبری هیا و چند ما مستحقی که تنصیب کرایش من هیا که سود لراجکانی یعنی بین بو هنده کاری تایبتی بشه که و ام موظفانه لچوارچوی یحسا و رنمایکانی وزارتی پرورده دا کرده کن لچوارچوی سیستمی وزارتی پرورده دا کرده کن با پی او دسالاتانه که پی من دره و هر کارگ لیلان ایم و دسالات من پی دره بید و لیره کارکان با تاوده که اینوی که لسرو خوش من بیلی لیان برای برایتی گشتی و وزارتی پرورده به نصره هم بر زکینه و با برای برایتی گشتی و وزارتی پرورده خوی دیاره او که اماجم پیکر ام بشا تایبت با کاری ماموستان و فرمان بران زیادتر او چیشانی که روبروی اما به تو چیشه ماموستایه نگی خومن اما او که خومن چیشه چی اوتو من نیه او چیشانی که ماموستایه لیسته ده تعینات نیه بداخل و بومای چهار ساله به وزارتی پرورده هیچ ماموستایه که دانم بزرندوه چه به شوی گریبست، چه به شوی همیشه و کمالک ماموستای زور من هی لدروی شهری سلیمانی که خدمتی دروی شهری انتها کرد و است ما فی خواهند دعای گواسنا کن بنا و شهر با سنتری شهر بلام با حکمی وی که دامزندن معنی نتوان اینجا کنه ام پرکینو
اما وکو کارگری لیره لبربریتی پرده روش دوا موسومی ایشکه من بپی ایشکه من بپی موسومی موسوم کانا گوره مثلا سال استاد آخری که کاری و رخص نوزی کاری لیستی فرمی وانه بیشه کنین لفتری دعاتو دعاتر مشغولی توضیعاتی نوتی خوندگان قطاب خانه کنی سنوره که من کتی دامین کرنی نوتا لیم وزادتی پرورده برای نوت من با دیاری که تو دا میکنی نوت بسر همون قطاب خانه خندگان یا بشیوی با پی آورد معنی که وزارت با اندان هایی هر وقت رخصنوی دام و کاری دام و حاتن و روشنی فرمانبران و دانانی فرمانبران با پی پی ویز لبشکان دا هاو کاری که نیم فرمانبران لکاتی درچونی هم با در و رخصنی اوتومبیل کانی هم با کاتی مثلا درچونی هم با هی با بانک کان با بربریت کانی تیر هر وقت با خزینه رخصنی اوتومبیل کانو کارو تالی چکایی نو دیوانی بزاری با هم جمعه فرمانبران نو دیوان من چاسو حو موظفی میلاک من هیا با کو بشی کارگاری لای خوما من لنو بشی سری چی پیگاتوم یعنی هر خوام نیم تنه کارگاری تا جمعه من زیگی سو هش موظفه کشو گروگو زیادتر زیاتر ام ظروفی استوایی که دو که کارمند که با مثلا هن مالی دوره زود زد دو کوت نیان لکاتی دام با بچه که زود به اکثری تیم با دو پاس هاتو چوگم و کوچاران نیه که مثلا به تکسی بیان و آن ظروف که باش بیه است که شی آمانه که شی من آلمان هی من آلمان مثلا لب شوی همین دا خاصن بخش کانی سوان داد خیت زود بیم نا فرمان برای کامالی را منالی بسکولی هنی کسی هنی لای بجی بیالن من اتاری وارد کنم منال کنیم بیانن با د فرمانگا مراجع که شکم من زیاد یک تگ نگشتی نه هندی کسی که یه با پرورده بده خواه ما مستانیه با کسی که مستاوه که نردوه او کسش که مرین ما ایبو باسه که ما پیلم تی نگا او که ماموستاکن یا ماموستاکن خوی مثلا ماموستای علیه من هاو سرکی هاتو نستاوکی بوینا و معاملتی با که ایشا که پیلی نکری هاو سرکی لیم تی نگا لبه شارزه بواری پرورده و رین ما یکانی پرورده نیا او که شار من زود زابو درسه بلرگم والله دعوه کرم لسرجه ماموستاین و فرمانبرانی بر ریز که حج مصراو کتابی که انه خواهد بین با پرورده با برای که نیکار کنی با کسانی نیره چه چند کارد لیره اما بر یکاتون من دروز بایل الان کسی برن بر به هوی نشار زایی کسا که نک بایی با خلال لک فرمان بری چی اما یا لی اما داه بی به هوی نشار زایی کسا که با کپی اما او دو تیه نگه شور رنین ما یکن شار زایی بس اگه ما مستقا خوی بایا شار زایی رنین ما یکن بو خوی تیه گشتو آروشت ام باشی اما در کدی ده باش کدین پیک هات ول ده فرمانبر و هشت موزع بدید روزانه او نسیوانه که در چهل پروردی روز آوا همو یه تا ایره ایره لیره جا کرده تو آن نسیوا کن پاشوی که جا کرده تو این دین هدیه که بپی نسیوا که بو اشونی مبست و اتا اما 400 فندنگه و قطابخانه و لگل باقچه سوان حدود ایمه ایمه او بریدانه مرکزی محافظه لره موزع برید و هشت موزع برید معنی دوش من کدو به هشت خط واتا گرگکان نوشار او قطابخانه نیکا که تا سنوری گرگکان ایمه بریدکانن با روانه کن لرگه موزع برید و او دورو بری شار و لگل شوین دورکان برای بری خندنگا کن خواهنین با برید یه خانه برید مانه برید کنن با دانین لحفته که دو رجک شما چوار شما یه پوست کنن ورگدن
او نوساوانی که پیوندی با خندنگاکانی آنو به جای کنوی کن خانی بریده کنیانو روزانه موزع بیل موزع بریده کنیش اما روزانه مراجعه زورش یه تلامن او نوساوانی که درس لب شکانو لرگی مراجعه کنوا یه تلای اما بو جا کنوا پاش و کجا کرد تو نسخه ادری با مراجعه که ایشکی اروات دوای او آن نسخه کانی تربپی باشه کان یا مدا باشه کین بس باشه کانا. ایده سه چی کیش رو گرفته کانی؟ نکاری روزانه. وکو چیش رو گرفته نیم؟ نه ولام استدلم کاتاپی اسم با موزع بدی ده وکو ایش گری یعنی موزعی که خفرمان اول که روزانه نسایی پله داره چه با تلویزیون و کانال کان اما او موزع بدی ده لگال خوام انا بمن تو هت کوتای دوام اگر نسلایشی پل درسه این رین بو درشون او داشی نسلو کند که بالا میام کاتی خوی هبو موزع بریدی اشکر بالا میستلم کاتا دوام من والدی پنجاو پنج تقاعد مون آوان رشتون سه پیش من با موزع بریدی خفره لم کاتا اتروکو ایشکانی که هیچ کشک منی روزانه ایشکان بر رکوبیچی رو آوره او. پیشکی با خیرات انتان کنم باشی بین اسازی ایشکانی لدو باشی سرکی آخوی گریت او باشی یکم یعنی بریتیا ل درس کردنی درخست با او مکتبانی که پیوستیان با بینای او خوندنگا و کتابخانه که پیوستیان بنوشن کردن وایه. دکاتی که لعنت بر او برکانه و که آگاه در کرین او. بینای کتابخانه یک خواندنگاه پیوستی به نوشتن کردنه هیا کاملا کمکوری هیا با کتابی آرسته معنا کن با کتابی که ایمش لرگی لیجنه که واسه پرستی مثلا سردانی کتابخانه که خواندنگاه کن اکنون کمکوری کن اکنون با درخسته پاشان تسعیره کریت و چیک کریت او درخسته کریت با پاکیج یکو آماده کریت با جه بجه کردن باش هی دومی ایشکان ما پیک عطوه لذی بذی کردندی، آو ایش آو در خستانی که حاضر مان کرد و بون آجان کرد نوی بینا کن، بینا خندنگا و کتاب خانه کن، آو ایش لرگای لیجنه که آو کپیک عطوه دو لیجنه، لیجنه یکم یعنی لیجنه ذی بذی کردنه کپیک عطوه ل سروشی لیجنه که اندازیاری که، دوم لگال تکنیکاری که اندازیاری، لگال جمیریاری که لیجنه وارگرتنیش معنی لیجنه دومیان که وی شرپی که تو لندازیاری کو تکنیکاری کو جمیریاری کو برایبری کتابخانه که لکات اگه که ما اگه داره کرین او که بودجه اک للاین وزارت و یعن للاین بونمونه رخراوی که و یعن للاین حکومتی فیدرال و دابین کرا و بونو جن کردن وی کتابخانه کن اما لرگی لیجنه کن و حالا سیم بجه بجه کردنی او کشفانی که با معنی آماده کردن شماری کارمندانی ما هم زیادتر ل تقریباً 30 کارمند مانه که تا خوی گریت ول ده اندازیار و ده تکنیکار و کمالک کارمند. ای لیسته؟ بله. کیش رفته یا چیه و کو باشه که نه؟ براستی کیشی سرکی ام لام کاته آن بونی بودجه. براستی باقیم بر و داخل دارایی که با سر حکومت کم آن تو. کشی که زور من بود روز بود لروی نوشن کردنوی بینای کتابخانه و خواندنگا کنه چون که براستی و با ماهی چوار سال اچه هیچ جوره بودجه اگدانن را لوزارت و با بتایبت با نوشن کردنوی که سالانی پیشو این بودجه که بر فراوان ها بو هرچو کتابخانه یک پیوستی با نوشن کردنوی ها بو آیا این راستو خوب درخستهی که بای آماده اکره اکثر جه بجه معنه کرد بالام استان ناو بناو بودجه دارن ره با باشی بین اساسی لرگه ابتدای نوشن کردن و کام که نجینا باشی ویشی راست و خو زور که مکری مانه لکتاب خانه کن لروی نوشن کردن و یعنی وای لیه تو کن دیگر خندنگا مانه بین خندنگا و کتاب خانه مانه استا گشتو تا اوی که صول بکری فی سبیلی اوی که نات وای نوشنی بکن او بودجه که بای دان را و که پیست بای صرف کردن نیه Thank you.
ئەرکوچالاکی ئێمە ئێمەوەکو بەشی یاسا نوێنەرایەتی ئەم بەڕێبەرێتی خۆمانەکەین لە دادگاکان لە بەڕێبەرایەتیەکانی تر وەکو شارەوانی وەکو تاپۆکو هەر بەڕێبەرایەتیەک و هەر شتێکیان هەبێ لەسەر بەڕێبەرایەتی پەروەردەی ڕۆژئاوا یا ئێمە هەر داواکاریەکمان هەبێ یا جاری وە هەیە کەیسێکمان هەیە کەیسی دادگامان هەیە هەردووکمان خەسمین لەوەیە یان ئێمە داوا لەسەرکراوین یا ئێمە داواکارین ینی یا مدعین یا مدعالەهین لەسەر لەناو کەیسەکانە ئێمە بتەوان بە حکمی وەکالەتێک وەکالەیەکی بەڕێبەرمان ئێمە داخلی داواکانە بین یا لە بەڕێبەرایەتی شارەوانیە پێویستمان بە مڵکە پێویستمان ئەم بەڕێبەرایەتی پێویستی بۆ مڵکێکی بۆ تەخسیس کرێ یا مڵکێکی بۆ تەملیک کرێ ئێمە بە نوێنەرایەتی بەڕێبەرایەتی خۆمان سەردانی ئەو شوێنانە ئەکەین و ئیش و کارەکانمان جێبەجێەکەین تا ئێستا بە بەردەوام ئێمە هەندێک داوا هەیە تەمان بەڕێوبەرایەتیەکان و بەڕێوبەر دەسەڵاتەکانیان بۆ دیاری کراوە هەندێک داوا هەیە لە دەسەڵاتی بەڕێوبەرێتی گشتیایانی ئێمە فەرعین بەڕێوبەرایەتی بەڕێوبەرێتی پەروەردەی ڕۆژئاوا فەرعێکە لە بەڕێوبەرایەتی گشتی پەروەردەی سلێمانی ئەو داوایانە ئێمە تەنها داواکاری بەرز ئەکەینەوە ینی زۆر جار من وەکو خۆم کە لێپرساوی بەشی یاسام لە 2014ەوە و پێشتریش هەر فەرمانبەر بووم لەم بەشەیە لە 2006ەوە بەردەوام ئەو نووسراومان کردووە بۆ بەڕێوبەرایەتی گشتی یان نووسراومان کردووە بۆ وەزارەت داوای گەڕانەوەی ئەو مڵکانەمان کردووە بەڵێ ژمارەی فەرمانبەرانی بەشی یاسا لێرە چەندە؟ ژماری فەرمانبەران بەگشتی 12 فەرمانبەرین یەک فەرمانبەری کاریێریمان هەیە و سەرجەم فەرمانبەرەکانی تر ینی 11 فەرمانبەری تر یاساییم ینی دەرچووی کۆلێژی یاسان ئیتر بە عینوانی جیاتەوە وەڵام بە شێوەیەکی گشتی هەمووی ینی پەروەردە لە چی پێکاتووە ئەمانە ئیشکاریان بۆ ڕائەپەڕێنین ئێمە تەخویلمان هەیە لە وەزارەتەوە تەخویلەکە وەکو کاتب عادل ئیش ئەکەین ئیشی بەڵێن نامەکان ئەوەی کە پەیوەندی بە پەروەردەوە بێ ئەوەی ئیشی ئەو کەفالەتانە و دەستەبەری دارایی پێ ئەو ترێ بە کوردەکەی ئەمانە تایبەت زیاتر بە فەرمانبەر و بە مامۆستاش و بە خوێندکارانیش ئەوەی کە پەیوەندی بە پەروەردەوە هەبێ ینی کەفالەتێک هەیە خوێندکارێک بۆ نمونە خوێندکارێک لە بەشێکی پیشەی وەرەگیرێ کەفالەتێک پێویستە کەفالەتێک بکا ئەوە لە بەشی ئێماکرێ پێویست ناکا بچێتە کاتە عادل و یان بەڵێن نامەیەکە مامۆستایەکە مۆڵەتێکی بێمووچاکە یا مامۆستایەکە مۆڵەتێکی درێژخایانەکە و ئیلە ئاخری ینی ئێمە ئەو ئیشانە ئەکەین بەدەر لەوەش جاری وە هەیە ینی خوێندکار کێشەی هەیە لەناو خوێندنگەکەی خۆیان ئێمە بەدواداچوون بۆ ئەو کێشانە ئەکەین ئێمە ئەندامین لەناو لیژنەکانی بەدواداچوون و لەناو لیژنەکانی لێکۆڵینەوەیە هەموو لیژنەیەکی لێکۆڵینەوە بە یاساش ئەوە ڕێکخراوە کە ئەندامێکی ئێمە وەکو بەشی یاسا ئەندامێکی یاساییمان لەناو لیژنانە